شکرا یا ربی شکرا هدیت قلبی شکرا نورت دربی شکرا شکرا یا رب شکرا یا ربی شکرا هدیت قلبی. لە قیامەت ئەو شتانە ناخوات لە قیامەت بە حوجەی سۆفیەت و سەلەفیەت و تەکفیریەت و فڵان و فیسان و حزبایەتی ناتوانی لە خوا فێڵ بکەی ئێستا ئەتوانی تەعن لە ڕیشەکەی من بدەی ئەتوانی گاڵتە بە شەواڵەکەی من بکەی ئەتوانی گاڵتە بە ئیسلامەکەی من بکەی بەڵام لە ڕۆژی قیامەتا دەمت دائەخەن دەمت دائەخەن نایەڵن قسە بکەی ئێوە موسوڵمانن ئێوە ئێوە ئەهلی دین و قیبلەن بۆچی ئەتانەوێ بارەکەی خۆتان بخەنە سەر یەکێکی تر لەم دونیایەی کەوا خۆتان ساحێبی خۆتانن کام لە ئێوە فێڵی لێ ئەکرێ بۆ 5000 کام لە ئێوە فێڵی لێ ئەکرێ قسەیەکی غەڵەت بە ژنەکەی بوترێ تەبعەن خۆ لە ئاشکرا کوڕ نییە بێرێ قسە بە ژنی یەکێ بکا بەڵام بۆ خۆت ژنەکەت ئەگۆڕی جوانی ئەکەی دەرمانێکی باشی لێ ئەدەی کراسێکی تەنک و ناسکیشی لەبەر ئەکەی بۆی خەڵکی سەیری بکەن اللە اکبر لەم پیاوەتیە اللە اکبر لەم شەهامەتە اللە اکبر لەم ئازایەتی و عەنتەریاتە ئاوا پیاوێکی موهیمی بەڵام وەکتری بۆ خۆت ناموسەکەی خۆت عەرز ئەکەی کچەکەت گەورە بووە بووە بە ژنێ ئەقەی چێکە با بخوێنێت ئێ قەینا با بخوێنێت خۆ خوێندن حەرام نییە بەڵام با شەرعی بخوێنێ کچەکەت مۆبایلی پێیە نازانی ڕەقەم کێی پێیە تەلەفونی بۆ دێ جواب ئەداتەوە پێ ئەکەنی هەر هەر نەبێ لەگە خێزانتا مراقەبەیەکی بخە سەر برا لەبەر ئەوەی هێندە نەزانی ئەگەر شتێکی لە دەست بقەومی ئەیکوژیت ئینجا بۆ قەتڵەکەیتە دەست خۆتەوە بۆچی ماڵ خۆت کاولەکەیت و قیامەتت ئەدۆڕێنی ئان بیر نەکردنەوەمان لە مردن ماڵ و مناڵی خۆمانمان بەهەدەردا چوینەتە وەزعێکیشەوە ناشتوانین چاکی بکەینەوە بۆ؟ لەبەر ئەوەی ئینسان کردەوەکانی خۆی ئەدورێتەوە برایانی خۆم نەکراوە پیاوێک گەنم بچێنێ کە ساڵ تەواو بوو بەهار هات و خەرمان پێگەی بڕە جۆ بدورێتەوە ئێ تو گەنمت چاندوو ئەکرێ پاقلە بچێنی و بامێ بدوریتەوە نا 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 کردەوەی دەستی خۆتە فبما کسبت ایدیکم دووریت لە دینی خوا و لە تەوحید و لە سوننەت و لە ڕاستەقینەی ئیسلام ئەوجا عەرەب وتەنی فۆگاهە لەبان هەموویەوە دێی ئەینێیتە من مامۆستایەکی ئاینی ئێ مامۆستا حزبایەتیەکە دە تۆ حزبایەتی مەکە مامۆستا بووەتە داعش تۆ داعش مەبە مامۆستا خراپە ئەکا و قەرزی خەڵک ئەخوا و ماڵی خەڵک ئەخوا و زوڵم لە خەڵک ئەکا تۆ مەیکە ئێ تۆ قسە زلانە ئەکەی بەڵام خۆت هیچت تیا نییە بۆیە لەبیرکردنی مردن، انسیت لقاء اللە واللحد والثری، تۆ ناو کفنەکەت لەبیر کردووە برای خۆم وەبیرتی بێنەوە وەبیرتی بێنەوە ژنەکەت شوو ئەکات دوای خۆت مناڵەکانت ماڵەکەت بەش ئەکەن و ڕوبەما یەکتری لەسەر بکوژن چکەم ئەگەر باوکیان ساڵح بوایە شەڕیشیان نەئەکرد لەسەر پارەکە نا بەخوای بەخوای پارە حەرامەکەیە لە ئیسرائیلیاتا ئەگێڕنەوە تەبعەن ئیسرائیلیات ئەگێڕینەوە بەڵام پێ ئەچێ ڕاستیش نەبێ واللە اعلم بەس بۆ ئەوەی عیبرەتی لێ وەرگرین شەیتان ئەڵێ بمەوێ سەر لە هەر کەسێ تێکدەم لە حەرامەوە سەری لێ تێکەدەم هەر ئەوەنە دەستی بگا بە حەرام بۆی جوان ئەکەم ئیتر بەس مە کەسابەت لە حەرام ئەکا نایەڵم بەلای حەڵاڵا بڕوات و سەرەتای هەموو نەخۆشی و داماوی و تێکچوونی شیرازەی وڵات و ماڵ و مناڵمان لە حەرام و لە دزیەوە وای لێ هات هەموومان بە کێشەی یەکتریەوە خەریک بووین بۆ ئەوەی کە وەها بتوانین زیاد بژێین، ناومان هەبێ، خەڵکی لێمان بترسێ، پارەمان زۆر بێ و خەڵکی لە خوارمانەوە دانیشێ، ئا ئاوامان بەسەرا هات برایانی خۆم.